وەڵا گرنگی ئەو مزگەوتە وەکو پێم وتی یەکەم شوێنی عیبادەت و پەرستنی خوا و تاعەت و شوێنی موسڵمانانی ئەو منتیقە لەوێ بووە. چەند ساڵێک ئەو مزگەوتە هەبووە، ئینجا مزگەوتی کە لە ساڵانی کۆتایی شەستەکانەوە دروست کراون. مزگەوتێک کە دروست کرا، دووەم مزگەوت بوو کە لە دوای مزگەوتی ئێمە دروست کراوە، مزگەوتی گولەکیان بوو، بەڵام لەبەر ئەوەی دوورە دەست بوو، خەڵک لە سەری ئەو سەری دروست کرابوو، زۆر نوێژیان لێ دەکرد، بەڵام بۆ جومعە هەر دەهاتنە مزگەوتی ئێمە. لە دوای ئەو مزگەوتی بنزێریان دروست کرا، مزگەوتی بنزێریانیش هەر جەماعەتی لێ دەکرا بۆ نوێژەکان و خاستان ڕەمەزانان، دوایی دەنا بۆ شوێنە شتە تایبەتەکانی کە وەکو وتار خوێندنەوە هەر مزگەوتی گەورە بوو و لەبەرئەوەی لە سەنتەری شاریشە بە شێوازێکی هەم عەشایریانە هەم عیلمیانەش هەم سەردەمیانەش، ئەوەی لە ڕێگاوە دێ، ئەوەی بۆ کاسپی دێ، ئەوەی بۆ ئیشێکی تایبەت دێ بۆ ناو شار، چونکە ئەو دێهاتانە وەختی خۆی سەردەمی هەموو ئیشێکی ڕەسمییان هەر لە ناو چواقوڕنەیە، وەکوو ناحیەی لێ بووە، دائیرەی عەیب نەبێ خەستخانەی لێ بووە، مەکتەبی لێ بووە، زەراعەی لێ بووە، بەریدی لێ بووە، دارەی ئاو و کارەبا و شارەوانی و دارەیان هەموو هەبووە، خەڵک هەر پێویستێکی بێ گرنگی مزگەوتی گەورە بۆ ئەوانە وەکوو ماڵی خۆیان وابووە. لەبەر دەست بووە، نزیک بووە، لە شوێنی دابەزین و سواربوونیان بووە، لە ناو بازار شوێنی نان خواردن و ئیسراحەتیان بووە و شوێنی عیبادەتیش بووە بۆ هەموو لایەک، چونکە وەکو بۆ خۆشتان لای خۆش جەنابیشتان ئاشکرایە مزگەوت ماڵی خوایە، ماڵی هەموو کەس.